زۆرشت پێشێت جالەژیانی خۆمان بیان لەوانەی لەهین دەوروبەریەکەمان لەهین کۆمەڵگاکەمان شتێک پێشێت ئێمە ئیبینین یا ئیبیسین یا خوێنین و تەأسیر ئەکات لەسەر ئێمە و ئێمە لەمۆ بۆ نمونە بیرکردنەوەمان بۆ دروستە ئەمڕۆ کە مناڵی فڵان کەس یان دزیە وای لێ هاتە وای لێ هاتە زۆر جا بینیمانە دایک باوکەکان بۆ نمونە مە هەلەو بیرکردنەوە کە خۆی بۆی هاتە لەوانەی شتێکی بیستە بێ ئەمە یەکێک لەو بیرکردنەوە نمونەیەک کنترۆڵێکی زۆر سەختی دانا بۆ مناڵەکەی نەکا مناڵەکەی فڵان کەس وا بوو وا چوو وای لێ هات دامی کرد یان کەوتە ناو نازانم ئەو فڵانە چاڵۆی هەر شتێکە بۆی پێشات مناڵەکەی منش حتمە وای لێ دێت ئەمە یەکێک لەو حتمەنانەیان یەکێک لەو بیرکردنەوانێکی خادمیشە چۆن ئەتوانین بیگۆڕین یعنی بۆ نمونە کات ئێمە دایانچین لەشی خۆمان خاوەکەین و ئەچینە ئەو خانی کە لە مێشکی خۆمان ئەو ژوورێ کە لە مێشکی خۆمان بۆ خۆمان ماندانە ئەبێ چی بکەین کە ئەم بتوانی ئەم شێوازی بیرکردنەوە بگۆڕین بۆ نمونە ئەبێ بی لە چی بەرامبەرەکەی بکەیتەوە تۆ شتێکی ناخۆش دەیە شتا خۆشەکە چۆن ئەبێ دروست بکەیت و بیری لێ بکەیتەوە کە ئەو شتە لە مێشکی تۆ لابەر یان شێوازی بیرکردنەوەی تۆ بگۆڕین خود لە پرسیارەکەتا ئەگەر دەچێت بیری لێ بکاتەوە هەندێ وەڵامیش هەیە لەبەر تۆ وەڵی ئەو بیرکردنەوە ناخۆشانە چۆن بگۆڕین یعنی خۆی دوو شت هەیە یان خۆش یان ناخۆش یعنی ئەوە وانییە بۆچی ئەو شتەوانە ناخۆشە چی بکەم بۆی کە باش بێت وانییە دیارە ئەمە ڕاهێنانی لەسەر کرا وەکو لە سەرەتاوە باسم کرد ڕاهێنان کراوە لەسەر ئەو بۆچوونانە ئەو بیرکردنەوانەی کە لە مشتی خۆتە گرتووتە بڕات پێکردووە تۆ کە بڕات بە شتێک کرد ئیتر تاوا ئەوە ئابێت لەبەر ئێمە چۆن بیرکردنەوە ئابێت ئەو شتە بە هەمان شێوە پێویستە کار ڕاهێنان بکەین بۆی ئەو شتە دەرکەینەوە لە مێشکا سەر لە نوێ زۆر شت هەیە لە ژیانە تۆ ینی وەکو خوویەکی لە هاتوو بیرکردنەوەکان خوویەکی ناخۆشی لە هاتوو لە مێشکا سەر هەڵەیە زوو کەسەری شتێکی ئەو شتە بیرەکەوێتۆ هەمیشە یان شتێکی ناخۆش ماساتێکی بیرەکەوێتۆ یان بیرکردنەوەیەکی ناخۆشە کە هەمیشە سەرقاڵی کردویت ئەمە بە هەمان شێوە تۆ ئەتوانین ڕاهێنان بکەین ڕاهێنانەکان دیارە وەکو باسم کرد سەرەتا لە خاوبوونەوەی کو لە هەناسەیە خۆی دەست پێیەکە پاشان بیری لێ بکەرەوە قەڵەمێک و کاغەزێکت بە لەپاڵا بێ پێنج دەقە چاو بنوقێنە گوێ لە مۆسیقا ئەگریبڕێی من ئاوە تۆ پێشە هەموو شتێک بیرکەرەوە لەو خەیاڵی کە هەتە بزانە ئەو شتانەی کە لە خەیاڵتا دروستە بن کە بۆ تۆ تەرکی زەخەیتە سەر ئەو کێشەیە کە هەتە بزانە چی بچین بڵێ ئەمە سەری هەڵا ئەم خەیاڵم هەبوو ئەمە هەبوو ئەوە هەبوو دوای بیرکەرە بزانە تا چەند ئەمە واقیعی تیا چەندێک ڕاستی تیا کەم شتە ڕووبە ئایا تۆ تەناتە نەفەرێکی لەم دنیایدا کە تۆ لەم کێشەیە بترسی بەم شێوەیە تۆ توانی چارەسەری شتەکان بکەی بەڕاستی زۆربەی کەس زانی کە کاریان کردو لەکە کێشە چارەسەرکردنی خۆیانە بەم شێوەیە بووە یعنی توانی وانە کە پێش هەموو شتێک بێت تۆ بە ئاگا بی لە چی بیر دەکەیتەوە تو یعنی زۆر کەسێ بێ ئاگایانە بیرەکاتەوە بیرکردنەوەیەکی زۆری کەوتۆ بەسەرە بێ ئەوەی خۆشی بزانێ ئەم شتانە لەکوێ و یان بۆچی وای ئایا ڕاستی تیا پرۆگرام کراوە مێشک یعنی ئەمە سەر لە نوێ پرۆگرامێریەکی کێ ئەوێتەوە مێشک ئەمیش لە ڕێگەی زۆر کەسە یان کەسە بێ خۆی بتوانێت بڕاهێنان بکە بە خۆی بۆ خوابوونەوە بیرکردنەوەکان بەدیلەکەی بدۆزێتەوە ئەمە نا ئەمە لەوانێ بە یەک جار نەبێ بڵێ من نخیر منالکی من نازم بود من تو باسی اون من منالکی من نازم بله تقریبا و کار نه بود من من لود در زن نکوم اما از تو دقت آبیک مثلا کار نکوم بیکات ول مثلا ابو شیوه گشب که ابو جار دو جار سه جار لرز که بی لوب که تو که لیان باشه کی تا وای لی اوشت بکری با خوله میشکی خویا لبری تو زوکر اشت که دوباره کرد و رای کرد برای هنانه میشکی خویا اتر اول درسته بله میشکی تو لبری هیچ تک بوونی نییە ناکری ئەگەر تۆ پێش هەموو شتێ بیر لە نەکردێتەوە یعنی هەموو بیرکردنەوەی تۆ بیرەکەی تۆ کەس بێنە بە خەیاڵی خۆدا لێ سبێنە تەلەفۆنی یەکەم و فڵان کەس و ئەچمە ماڵیشە یعنی ئەو تۆ خەیاڵەکەت لێ کردەوە تەلەفۆنی بۆ کەیت و ئەژە ڕۆیت یعنی ئەمە یەکێکە لەو نمونانە بۆ نمونە هەموو شتێ تۆ بەرنامە ڕێژەکە لەهۆی بەهۆی بیرکردنەوەکاتەوە پاشا هەموو بیرکردنەوەیەکیش تۆ وێنەیەک تێهاتێ لەگەڵ وێنەکەشە هەستێک دروستە ئیتر ئەو وێنەیە مثلا تو باسی فلان کس که رسمی فلان کسی بوده که او یعنی یک فلان کس او احساسانه هستانش درسته بیه یعنی تو وزنی بر راستی تیه عجید یعنی تو بس تنها دانشی بی لشتی بکی تو که سالی چکش رو با ابینی دلو میشکت هموی لکاره که اوش تو بزنی در راستی عجید و آیا بس لە او بکن که شوازی بیرکرد نوا با شێوەیەکی خراپ یان ئەو بیرکردنەوانەی کە دائیمە سترێسمانە کات قەلەقمانە کە ئایا تەنیا وەکو لایەنێکی دەروونی مێنێت وێن ئایا کاریگەری جەستەیش دروستەکە خۆی بیرکردنەوە دەروونیە بیرکردنەوە شتێکی دەروونە کە ئێمە نایبینین جەستەی ئەوەیە کە ئەبینرێت بەس دەروون ئەو شتانەیە کە نابینرێ وەکو بیرکردنەوە بڵێن شێوەکانی وێنانی کە لە مێشکە ئاهن و زەمیر و زۆر شتانە کە لە مێشکە نابینرێ ئەوانە نەبینراون لە ڕاستیە کاریگەری زۆری لەسەر جەستە باڵە لەبەرەوەی
وكو قالت فيلسوفية قالي هر كداروني نخوش بو جستشش بدواء نخوش بي يعني ما زو قرينا زور بي واني كتوشي خموشي بنابيني لو دروس بي فعشان امشتاق اگر بيتو بردوان بيت گریجبون لش عدل سبب کپیال نی استرس استرسی که ناو خوی ناو که واقعا یعنی به بیکن واقعا تو گریجی در سبب وزن لراستیه اکو باسم که تو با خیال لشونه چی خود لرای بالام دلت پل پل لگا لی عرق کی تو تنها یعنی وجودش اینه چرا که تو ولی باشم بوم که لکم کوم راستی دیانیه ام خیال من چی بود خون دروس کرد اکنون که تو خوشتی به بوی که هورمون خوشانی که لش عیا دروس بیا برجه بسرتا یعنی بوی که دلت خوش بیا وجه کسی که چالاکتر بیله جیانه بو همونش تکانی جیان نک او بیکن وی ترک او کوم الله هورمون نگاتیف عنا ارجه بسرتا او هورمونی ادرنالین نورادرنالین کورتیزول من لش عیا تو این خوشی شکل او نخوش کانی او نخوش در نکانی تل ولی بسی نخوشی جستب کی بالا تو بیکنوا بله من نتوانم برم بریا لانه برابر نتوانم برم بریا یعنی تو بله دستم تو زی آزاریه دوست زهر بدروش بله آزارم هیا یعنی دوی بیله که تو خیلی که آزاری کم هیا ملوشونه آبراستی از زمین خوش کن لامون بله یعنی آنی که نخوشی که درونی یعنی بیکنوا سقط یعنی دائما نخوشی که آنها لان دامه که اندش یعنی آن زور بیزور یعنی و نمونه کیزور برچه بله نمونه کیزور برچه ها لسر وی که چون به جسمی خود به میشکی خود به جیانی خود بقبولن یعنی پی بله که امشتا و ایوانیه نمونه که لازور بی کنال امریکی اوروپی کنیش کسی بو که سرطانی بو بله برنامه که پیشتریش باس من که بلان فضا کم دوباره بکنه بتعبدلن برنامه که لسر بی